ئۆتۆمبێلی کۆکردنەوەی سەگی بێلانەیە لە سلێمانی. پەیوەندی بە ئەحمەد و هاوسەرەوە کراوە تاوەکو ئەو سەگە بێلانانە کۆبکەنەوە کە لە گەڕەکێکی سلێمانیدا بڵاوبوونەتەوە، ئەوانیش سەگەکان لە باوەش دەگرن و دەیانخەنە ناو ئۆتۆمبێلەکەیانەوە تا بیبەن بۆ شەڵتەرەکە. ڕۆژانە لە هەشتی بەیانیەوە بۆ حەوتی ئێوارە یەنە دەرەوە بۆ کۆکردنەوەی سەگەکان لە کۆڵانەکانە و ئەیبەین بۆ شەڵدەرەکان بەپێی ئەو مەجالەکان کە تەلەفونمان بۆ کەن ئەچین بە هانایانەوە بۆی ئەو سەگانەی بێزاریان ئەکا بیبەین. لە دوای کۆکردنەوەی سەگەکان دەیانبەن بۆ شەڵتەرەکە و لە ڕێگەی تیمی ڤێتەنەریەوە سەرژمێری دەکرێن و چاودێری تەندروستیان دەکرێت. تیمەکانی دیکەش سەرقاڵی ئامادەکردنی خواردنەکان دەبن بۆ سەگەکان و بەپێی بەرنامە خواردنەکانیان بۆ دادەنێن کە بۆ شەڵتەرەکە ڕۆژانە زیاتر لە تۆنێک خواردن پێویستە. دەوری تەنێک گۆشتمان بۆ یەت گۆشتی مریش گۆشتی ئاژەڵ لەتیەکەین بەم کارد و تەور و شتانە دابەشەکەن بەسەر چوار شەڵتەرا سەگی بچووک و سەگی گەورە. ئەو سەگانەی لەوێن بەسەر چوار کامپدا دابەش دەبن و نێر و مێیان جیا دەکرێتەوە تاوەکو ڕێگە لە زۆربوونی ژمارەیان بگیرێت. قاکانمان بۆ جیاکردن و تەم بەشیان بەشی نێرینەکانە، ئەم بەشەی دواشمان بەشی مێینەکانە لەگەڵ بەچکەکانیانە، بەشێکی تریشمان هەیە لەسەرەوە زیاتر ڕێکخراوی لان بە سەرپەرشتیاری کاک بێستون ئەو سەگانەی کە نەشتەرگەریان بۆ کرێ کە بە حادیسەی سیارە تووشی حادیسەی سیارە بن قاچیانە خەتێ دەستیان عەزێتیگا ئەوان کاری نەشتەرگەرەکان بۆکەن و لەوێ دانەنن تا ئەکەون و سەرخۆ و تێکەڵاوی سەگەکانی تریان دەکەن. شەڵتەرەکە لەسەر ڕووبەری پێنج دۆنمە و لە نزیک بازگەی سلێمانی عەربەت لە دە ی کانوونی دووەمی ئەمساڵ دروستکراوە. پڕۆژەکە تاکە پڕۆژەیە لە عێراق و هەرێمی کوردستان کە سەگە بێلانەکان لەخۆبگرێت. لە ئێستاشدا زیاتر لە 550 سەگ لە شەڵتەرەکەدا دەژین. سەگەکان ئیتر بێلانە نابن، بەڵکو لەم شەڵتەرەدا دەژین و ناز و میهرەبانیان پێدەدرێت. ڕێزان محەمەد، کوردسات نیوز، سلێمانی.